میوانانی عزیز، خۆشەویستان، هونەردۆستان، هونەرمەندانی عزیز، جەنابی وەزیری پەروەردە، مامۆستا ڕەگەز، مامۆستا سەید ئەحمەد، ناوەکان یەک دەینم ئەگەر کەسێکم لەبیر کرد کاک سروود، کاک کەنعان، مامۆستا پایەدار، برادرانی عزیز، مامۆستا شێرزاد، هەمووتان بەخێربێن سەرسەران. هیوادارم کەوە ئەوڕۆ بتوانین بەشی مۆزیک لە فیستیڤاڵی پەیمانگەی هونەرە جوانەکانی ئەمساڵ بتوانین کەوە بەرهەمی جوانتان پێشکەش بکەین. دوێنێ و ئەوڕۆ و بەیانیش بەشی شێوەکاری بەڕاستی چالاکیێکی زۆر پوخت و جوانیان پێشکەش کرد. ئەمڕۆژ ئەکیدم کەوە بەشی مۆزیک گوێچکەی ئێوە ئاشنا دەکەن بەو میلۆدیە جوانانەی موزیکی کوردی و موزیکی جیهانی. هیوادارم کەوە بەدڵتان بێ، بەڵام حەزم کرد لەو یادە پێشمانگێک هونەرمەندێکی زۆر گەورەی ئازیزی میلەتەکەمان لەدەستدا، ئەویش خاڵە تاهیری ئازیز بوو، دەبوایە یادی بکرێتەوە، بەڵام لەبەر ئەو کات چەند نەتوانراکەوە یادەکە بکرێتەوە. ئەمڕۆ باوازی تیبی باوازی لە کۆی یادەکە دەکاتەوە. منیش ویستم لێرە لەسەرم ستێجە ڕێزێک لەو هونەرمەندە مەزنە بگرم و بڵێم زۆڵفت بە قەدێدا کە پەرێشان و بڵاوە، ئەمڕۆ لە مەلیشی فتە ئاڵۆز و بادایەوە، ئەمڕۆ لە مەلیشی فتە ئاڵۆز و بادایەوە. هیوادارم چێژ وەرگرن لە بەرهەمەکان. ئەو قوتابیە جوانانەی لەسەر ستێژ ئێستا دەیان بینن، لەگەڵ ئەو مامۆستا ئازیزانەی کە ئێستا دەیان بینن، بەرهەمی زۆر جوانیان ئامادە کردووە. هیوادارم بەدڵی هەموو لایەکتان بێ و زۆر سوپاس. دووبارە نامەوێت بە وتار زیاتر کاتەکە بەسەر ببین. هیوادارم چێژ وەرگرن لە موزیکە و لە گۆرانیەکانی کە ئامادەیان کردووە. زۆر سوپاس، بەخێربێنەوە دووبارە.